بەهۆی نەگەیشتنە ئەنجام بۆ دانانی بازگەیەک لە زینێ وەرتێ هەریەکە لە هێزەکانی سەرربەپارتی و یەکێتی و پەکەکە بەجێ بازگەیان داناوە. ئەمەش نیگەرانی لای بەشێک لە دانیشتوانی وەرتێ و دۆڵی شاورێت دروست کردووە و داوای کشانەوەی ئەو هێزانە دەکەن. مەوک خەڵکی ناوچەکە بە تایبەتی خەڵکی دۆڵی شاورێ و دۆڵی ئاکوەتی بەگشتی و خەڵکی دەبەری وەرتێر بەشێکی زۆری خەڵکی دەبەری وەرتێر پێمان وایە بوونی ئەو هێزە لەوێ کێشۆ مشاکیل بۆ ناوچەکە دروستەکە هەر تێکەڵچوونێک لە ئەو منتیقەیە ببێ دیارە کاریگەریی خراپی بۆ سەر ئێمە و خەڵکی ئێمە دەبێ. بەشێک لە دانیشتوانی ناوچەکە دەڵێن هەڕەشە و ململانیەکانی ئەو هێزە کوردیانە و بردومانەکانی فڕۆکە جەنگەکانی تورکیا ترسی لای هاوڵاتیانی سنوورەکە دروست کردووە. هاتنی وێزانە بۆ ئێمە شتێکی ئاساییە، بەڵام ئێمە لە بارراوندی هاتنی ئەو هێزانە دەترسین وەکو خەڵکی منتیقە. جێگەی نیگەرانی خەڵکی ئێرە لە دواڕۆژی هاتنی ئەو هێزانەیە ئەگەر خوانە خواستە شتێک ڕوودا لە بینی هێزەکانی پەکەکە و ئەو هێزەی سەر بە وەزارەتی پێشمەرگە بۆ هێوە تورکیا بتوانانی بێتەنە ئەو بارودۆخ و تەداخولکە بێگومان هاتنی تورکیای بۆ ئەو منتیقەیە جێی مەترسی بۆ خەڵکی ناوچەکە، چونکە ڕۆژانە بردومانی تۆپ و تەیارە و چشکانی تورکیا زۆر لەگەڵ. بەشێک لە چالاکوانانیش باز لەوە دەکەن ئەگەر ئەو هێزانەی لە زینێ وەرتێ جێگیر کراون نەکشێنەوە ئەوە ڕێکاری مەدەنیان بەرامبەر دەگیرێتە بەر. لە ئێستادا ئێمە چاوەڕێی وەڵامگوی داخوازیەکەی خۆمانین بۆەوەی ئەم دۆخە هێورکننەوە و هێزەکان لەوێ پاشەکشە بکەن، ناوچەکە بە جێبێڵن و دۆخەکە ئاسایی بکرێتەوە و لە ڕاستیدا ئەو ناوچەیە هیچ کێشەی نەبووە و ئەگەر وەڵامگوی داخوازی خەڵک نەدرێتەوە بە دڵنیاییەوە پلانی زۆر ورددانراوە بۆ دەستپێکردن بە فشاری مەدەنی فراوان بۆ ئارامبوونەوەی ناوچەکە. دانانی سێ بازگە لەلایەن پارتی و یەکێتی و پەکەکەوە لە زینێ وەرتێ لە کاتێکدایە. ماوەی چەند ڕۆژێکە فڕۆکە جەنگیەکانی تورکیا بە ئاسمانی ناوچەکەدا دەسوڕێنەوە و ناوە ناوە بردوومانی سنوورەکان دەکەن و لە دواییین بردوومانیشدا لە زینێ وەرتێ سێ گەری لای پەکەکە شەهید بوون و زیانی مادیش بەربەشێک لە هێزەکانی پێشمەرگە گەیشت. سابر عەبدوڵڵا NRT دۆڵی شاورێ.